وا دیارە لە ئێوارەی ئەمڕۆوە شەپۆلێکی خۆڵ بارینی چڕ تێکەڵاو بە هەوا سنووری پارێزگای کەرکووکی گردووەتەوە. ئەوەی کە هەیە دەستەی کەشوهەوای عێراق کەمێک لەمەوبەر ڕوونکردنەوەیەکی بڵاو کردەوە، تیایدا هاتووە کە شەپۆلەکە سەرەتا لە ئێوارەی ئەمڕۆوە دەستی پێکردووە و ناوچەکانی باکووری عێراقی گردووەتەوە و لە کاژمێرەکانی داهاتوو درەنگانی شەو دەگاتە ناوچەکانی ناوڕاستی عێراق و پێشبینی دەکرێت بۆ بەرەبەیانی سبەینێ بگاتە ناوچەکانی باشووری عێراق، پارێزگاکانی باشووری عێراق. هەر بەهۆی ئەم شەپۆلە خۆڵبارینەوە چەند هاوڵاتیەک یان ژمارەیەک هاوڵاتیانی شاری کەرکک داخلی نەخۆشخانەکانی شاری کەرکک کراون، بە تایبەت ئەوانەی کە کێشەی هەناسەدانیان هەیە و نەخۆشیەکانی هەستیاری و ڕەبوویان هەیە. لەگەڵ فەرمانگەی تەندروستی کەرکک قسەم کرد، ئەوان هیچ ئامارێکیان لەبەر دەست نەبوو، بەڵام دەڵێن حاڵەت هەیە داخلی نەخۆشخانەکان کراون، چەند حاڵەتێک دەرچوونە و چەند حاڵەتێکیش وا چارەسەری پێویستیان بۆ دەکرێت. ئەوەی کە ماوەتەوە ژمارەی ئەو کەسانەی کە داخلی نەخۆشخانەکان کراون تا ئێستا نەزانراوە، بۆ پێی زۆر نییە شەپۆلەکە کەرکوکی گردووەتەوە و تاوەکو ئێستاش ئەو شەپۆلە خۆڵبارینە بەردەوامی هەیە. هاوکات بەڕێوبەرایەتی هاتوچۆی کەرکوک قسەم لەگەڵ کردن، ئەوان ڕێنماییان بۆ شۆفێران هەبوو کە زۆر حاڵەتی زەرور نەبێت ڕێگاکانی دەرەوەی شار بەکار نەهێنن و لە ناو شاریش تا ئەتوانن لە ماڵ بمێنەوە و دەرنەچنە دەرەوە، لەبەر ئەوەی مەودای بینین کەم بووەتەوە و بۆ ئەوەی کە دوور بن لە ڕووداوی هاتوچۆ و ڕووداوی نەخوازراو. ئەمە هەموو ئەو زانیاریانەیە سەبارەت بە ئەو شەپۆلە خۆڵ بارین و تێکەڵاو بە هەوایەی کە لە چەند کاژمێری ڕابردوو شاری کەرکوکی گرتووەتەوە. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.